شعرێکمان پێشکەش بکات بەڵام تەمەناکەم شعرەکان کورکورت بێ بۆی توانی بەرنامەمان زۆرە بەرنامەکان بەردەوام بێ هەندێک جار گوێبیستی شعرێکی کاکە ڕامیارە بین لە یاوەری کەمانەکەی کاکە هەڵۆ لەگە کاکە کریڤان کە بەڕاستیەوە لە بنەماڵێکی کوردپەرور و چەندی شەیدیان هەیە بۆ ڕزگاری ئەم ڕۆژانی کە هاتوۆتە دی ئەم گەنجانە ئومێدبەخشن کەوا ئێستا ئەمانە وەکو وایە بڵم نەشتەرێک بن ئێمە بزمارێکە لەوانەیە کە گوێبیستی مۆسیقاکی کاکە هەڵۆ بن ئەو گەندەڵانە حەقی وایە لە شوێنی خۆیانە ئارەقی شارمەزاری بڕێژن ئەوان گەندەڵیان بنیادنەوە ئێمەش هونەرێک بۆ نەتەوەیە کە خزمەتی پێکەین بۆ دۆ ڕۆژ کاکە ڕامیاجان ئەگەر هۆنراوەیەکمان پێشکەش بکە لەگەر کاکە هەڵۆی ئاوکاری بکەن چەپڵی بۆ کاکە ڕامێر کە لۆڕی ئەو گەنجە جوانەی کەوا خەمی نەتەوەیشی بەخشی منم کەماچێ پێشکەشی کاگەڵۆ بکەم زۆر گەورەیە بۆ من و دەسوچای ماچەم و ئێمە لە وڵاتێکە ئاژین کە دایمە مستەشارەکان خاوەڕێزن و دزەکانی وڵات پارێزن بۆیە بێمە گلەی نەکەین تا ڕادێکی باش و نەر بەم شێوەیە پێشکەوتووە ئێمە ئابێ بە خۆمان بڵێن کە میلەتێکین کە هەین بەس من دەڵێم لەم ڕۆژی ئەنفالەدا نا ئەوانەی کە لە ئیجێ ئاخنچێن لە ئەنفال کەمترن یان ئەو کەسانەی کە لە باکوور لەژێر پۆستاڵی تورکێکە تورکێکی شۆڤێنیە خوێنەکانیان ئەڕژێ ئێبا بێمانەم و لە یادما بێ نەک ئێمە کە چوونە ژێر جیاگاکەەوە لە بیرماچێ بۆیە جارێ بەوە دەست پێکەم کە ئەو هاوار و ڕۆڕۆیانەی کە لە ئیجیا دینیم بیکەم بە شعر و هیوادارم کە لێرە ئێوە وەستاون بتوانم شتێکی جوانتان بیرخەمەوە کە ساعتێکتان بۆ دروستکەم نەکەم بارتان کەم و دڵتان بشکێنم هۆی کۆچکردنی کورد حکومە دفلیجا هۆی کۆچکردنی کورد حکومە دفلیجا هاوار و ڕۆڕۆی دەریاکەی ئیجا زۆربەیان خنکان بەبێ نەتیجا سۆزی ئاوێستای کۆسەی هەجیجا دەستی بۆ لای خوا بەرزەکاتەوە دەستی بۆ لای خوا بەرزەکاتەوە هەموویان مردن بە ئاواتەوە دەریای کورتکوژیش جواب ناداتەوە سەرکردەی خاین خواوی باتەوە بزانن مێژووی کورد چەند ڕەش و تاڵە ئەمە ژیانمانە چەندەها ساڵە دڵسۆزی ڕاستیش گیرفان بەتاڵە گەورەم بەس کورسیوا لە خەیاڵ برام ڕەومەکە ئابەم کۆڵەوە وڵات مەدە دەست دز و زۆڵەوە ئاوات مام بچێتە دەریا و خۆڵەوە خاین بۆی دەرچێ بە پارەی مۆڵەوە لەسەر بەردێ نووسرا بوو مناڵێ لێرە بۆم بێ کوشتی ئەو شەقشەقەی یاری پێکرد گرتە بووی بە هەردوو مشتی وتم ڕۆڵە تۆ چیت کرد بوو دوژمنم داخەی پێڕشتی ئەوان دۆزەخیان هەڵبژار تۆش پەپولەی ناو بەهەشتی دێتە گوێم ناڵە و زوڵمی زۆر بەدەست بەدی هامانەوە لە شارەکەی هەڵەبجە و ناوچەیە و ڕامانەوە بۆمبی ناحەقی دوژمنان گەلی کوردی سووتانەوە دایک بەبێ سەرپۆشە ڕوا باوک بەبێ جامانەوە کەسێ نەبوو بۆ گەلی کورد وەک مەرد بێتە مەیدانەوە بۆمبی خەرتەر لە ئاسمانە بۆم شارە خۆی چەمانەوە چەند پیر لەسەر پشکەوتبوون بەرەو لای خوا پاڕانەوە مەلاندایان لە شەقەی باڵ نەمان بە چیا و کێوانەوە هەر مناڵ بوو ئەکەوتە مرد دەستی بەسەر چاوانەوە مار و هەشتی هاود و پشک هەمووی چوونە کولانەوە گیانەکان فڕین بۆ ئاسمان تا ئێستاش نەگەڕانەوە زۆربەی زۆری دووەلی ئیسلام لەم کارە بێدەنگمانەوە مەسیح گەلی کوردی پاراز بە خۆی و هاوپەیمانەوە شوانەکان لە چیا کەوتبوون بە شمشاڵ و
سەدام ویستی کورد دەربێنێ لە ئەستاد و باوانەوە سەدام ڕشت و گۆڕ بە گۆڕ و برام هەڵەبجە و کورد دەرمانەوە ملیۆنەها کورد شەهید کران بە سەروەت و سامانەوە چاوی مرۆڤەکان بەسران بەرەو جنوب گوازرانەوە لەبەر گەرما و تۆز و خۆڵە هەر وەکو مۆمەتوانەوە مناڵ بۆ بوو کەش و شەکان وەک مێژەنگە خولانەوە بانیەکردایە تۆ لەکوێی بانیەکردایە تۆ لەکوێی دایک جوامی نادانەوە وردە وردە بێهێزە بوون بەدەم دەرد و دەمژانەوە خۆڵی ئەرئەردایە پۆشین دەنجان ناما و ئەکوژانەوە کوردە خەدری دوژمنانت بکە ڕستەی تاوانەوە جارێتر ڕیشی گەلی کورد نەدەیتە دەست نەزانەوە ئەوانە شتێ بگەێنە بە خوێن مێزیان ڕازانەوە باسی کوردی ڕۆژ ئاوا ناکەم بێنازنامە سوڕانەوە داچێکی شێربووی دەم بە کەفەوە چاوەڕێەکە لە نەجەفەوە تەرمی ئەنفالی بۆ بگەڕێتەوە گەر چاوەڕێکەن بە یەک سەفەوە داچێکی پیری ئەنفال کراوێک تەرم بە تەرمەگەڕێ بۆ کوردۆ ناوێک دەچنکە جاری ئەنێ هەنگاوێک ئەگاتە لای هەر شەیدێکا سڵاوێک لەبەرەوەی کورد بووی ئەنفالیان کردی لە جەزیرەدا خۆڵیان پیا کردی شەهادە دەخوێن ئەیان وت کوردی لە ماڵی خۆتا پەرکێشیان کردیت دەڵێم کوردستان هەموو شتێکم قبوڵ کرد بەس بۆی تۆ سەرفرازبی تاکەی جیرۆدەی دەست شەقڵ و گورگ و بەرازبی دنیا خەریک ئاش و نۆشە تۆ شەرە بێ بۆ جەنگ سازبی دوژمن نایەڵێ پشودەی لەم ژینە تاڵە دەربازبی یانە بێ پیاوی سەفەوی یان عوسمانی یان حیجازبی کوردە ناوماڵی خۆت ڕێخە دەبا تۆش بۆ دەوڵەت سازبی واز لە قەلە ڕەش بهێنە ئەتوانی خۆت بفڕی و باز کوردستان دایک بێت لاوێنمەوە دوژمنەکانت دەتاوێنمەوە لە دەستچووەکانت بەدەست دێنمەوە گەندەڵ لەسەر سەرە خولێنمەوە دەوڵەتی مادت ئەچەسپێنمەوە کوردستان دایکمی پارچە کراوی مەڕی بێشوانی گورگلی داوی وەکەڵە ئاسکێ تونی سەر ئاوی هەر وەکو ئیسا لە خاز دراوی یان وەک منداڵێ بێ باوەک ماوی کوردە بەسێتی خۆ بەزلزانین تا خۆپەرست بین ئێمە نەزانین ئەبێ بۆ دووری ڕۆژگار بڕوانین پشت بە یەک بەستین نەڵێ ناتوانین دنیا دەوڵەتە و ئێمە بۆوانین دایم بڕەبین کەوی سەرکانین کوردە
ئەم جارەش وەک جارانی تر کوردستان مەکەن بە شوێن پێخۆشتر هەوڵدەن بۆ خاچێ لە جاران جوانتر وڵاتی ئاشتی و پڕگمەی کۆتر هەرەمەتەواڵەکەم ئێوە لە خەڵکی چیتانە کەمتر لەگەڵ خوورمایاوا بوونەوەگەر زۆر سپاس بۆ ئێوە هیوادارم دڵپەنگم نەکرد بێتن من ئێستا کە لێرە تەواو بووم ئەچمۆ بەلا عەرەبانەکەی خۆم دەچمۆ بەلاو عەرەبانەی کە منی گەیان بۆ ڕۆژە کە کەسایەتی بۆ دروستکردم کە کردمی بە کەسێک کە خاوەنی خۆم بم بەس کە مادام من جلەکانم دڕاو نییە مادام ئەوە هیچ نیم بۆیە لەسەرەوە شارێکم داناوە دەڵێم ڕەشەبای تۆڵە و تەرزە و بارانی بەتاوم گوڵێکی تازە پشکەوتوی کەلاوەیەکی سوتاوم من ڕامیار کەڵوڕیم سەرنج مەدە لە جلی تەپ و تۆزاوی و دڕاوم بۆ هەموو گەندەڵێکی ئەم وڵاتە هەور و بڵاچە و زوو خاوم